لێستادا لە دەڤەری گەرمیان هاوشێوەی هەندێک لە ناوچە جێناکۆکەکان و هەندێک لە ناوچەکانی دیکەی عێراق دەستکراوە بە دروستکردنی هێزی حەشدی شابی ئەوەش بۆ تەمایی نیگەرانی هاوڵاتیان و هاوڵاتیان داواکارن هەموو گەنجێکی کورد تەنیا پەیوەست بێ بە هێزی پێشمەرگەی کوردستان لای کوردی خۆمان هەر بە پێشمەرگەوە جوانە هیوادارم ڕەمزی کوردایەتیش هەر بە پێشمەرگە نابێت و هەر کوردیش بە پێشمەرگە نابێت لا ئەرکی هەموو کوردیەکە نیشتیمانەکەی بپارێزیە گیانی خۆی بختکە لە پێناو گەلەکەیە بۆیە پێویستە هەمومان پێشمەرگە بین لە پێناو خاک و نیشتیمان و ئاو خەڵکەکەمانە ئەگەر چی حزبی خاوەندەسەڵاتی سنووری گەرمیان تۆمەتبار دەکرێت کە هاوکاری و کەسانە دەکا بۆ دروستکردنی هێزی حەشدی شابی بەڵام بەرپرسێکی یەکێتی نیشتیمانی کوردستان ئەوە ڕەت دەکاتەوە هاوکات بەرپرسێکی حزبی شیوەیی کوردستانیش هۆکاری پەیوەستبوونی گەنجان بەو هێزەوە ڕوون دەکاتەوە هەر کەسێکیش بە ناوی حەشدی شەعبیەوە دەستخاتە ناو ئەم وڵاتەوە حەشدی شەعبی دروستکە بە تاکید ئێمە دژیە بین و دژی دروستکردنی حەشدی شەعبی لە منتەقەیەش کە ئەمە هێزی پێشمەرگەی خۆمان هەیە ئەوانەی کە دیفاع لەم وڵاتەکان باشترین و جوانترین و پیرۆزترین ڕێبازی شەهیدانە کە پێویستە پێشمەرگە هەمومانە بچێت لێوە خزمەت بکا و هەندێک شتیش لە ئەکرێ بۆ ئاگاداریتان کە ئێستا بە تایبەتی لە حکومەتی عێراقیە خەڵک بانگەکرێت و بە ناوی هەرێکی بە ناویەکە ناوی لێ ئەنێن و ئەمان ژن تەسلیمی ئەو ئیرادەیە ئەبن بە هیچ شێوەیەک لەگەڵ سیاسەتی ئێمە ڕێک نابێتەوە نەشگونجێ ئێمە پێمان وایە کارەساتە گەنجی کورد لە شارەکانی هەرێمی کورسانەوە بڕە فیسە بێگومان زانیاریمان هەیە خەڵکی تەنانە دەتوانین بڵێن خەڵکی کەلاریشە ئێستاگە فەوجشتیوای وەرگرتووە لە سنووری خانەقینا 5680 شەعبی هەیە گەلانی گیان هەموویان بە هێزی بەرگریکردن لە گەلەکانیان بە سوپا ناو دەبن تەنها هەرێمی کوردستان نەبێ کە هێزی بەرگریکاری گەلەکەی خۆی بە پێشمەرگە ناو دەبا بۆیە پەیوەستبوونی گەنجی کورد بە تەنیا ئەو هێزەوە خواستی هەموو کوردیەکە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان